بس يعني نوت حل نابت. آشتی هورامی وزیری سامانە سروشتیەکانی حکومەتی سنگاپورەیە. رەنگە بڵێ چۆن؟ خۆ ئەو پێشتر وزیری سامانە سروشتیەکانی حکومەتی هەرێم بوو، بەڵام با پەلە نەکەین و سەرەتا تەماشای چیرۆکێکی سەرنجڕاکێش لە سنگاپورەوە بکەین. سنگاپورە کە یەکێک لە وڵاتەکانی کیشوەری ئاسیایە، چەند ساڵێکە بۆتە ناوەندێکی گرنگ و کاریگەری ئابووری کیشوەری ئاسیا و جیهان. رەنگە هێندە بعد ئەو وڵاتە ببێتە یەکێک لە زلهێزەکانی ئابووری جیهان. بۆ قۆناغی ئێستا سنگاپورە لە پلەی یەکەمینی ئەو 141 وڵاتی جیهاندایە کە لە ڕووی ئابووریەوە لە کێبەرچێدان. ئێمە نامانەوێت باز لە ئابووریە بەهێزەکەی سنگاپورە بکەین، بەڵکو باز لە دیاردەیەکی تا ڕادەیەک نامۆ لە شێوازی حکومداری لە وڵاتە ئەکەین. سنگاپور نمونەیەکی دەگمەنی لە بەڕێوەبردنی حکومەت پێشکەشی جیهان کردووە و قەڵەمبازێکی بێوێنەی لە ڕووی بەڕێوەبردنی وڵات پێشکەش کردووە. لە سنگاپورە حکومەت موچەی وەزیرەکانی بە بەرهەمی خاوی نیشتیمانیەوە پەیوەست کردووە. بە شێوەیەک ئەگەر تۆ وەزیرێک بیت لە ناو ئەنجومەنی وەزیرانی سنگاپور، موچەکەت لە دەستی خۆتدایە. فەرموو بەرهەمی وەزارەتەکەت زیاد بکە، ئەو کاتە موچەی خۆت و کارمەندەکانت زیاد دەبێت. خۆ ئەگەر بەرهەمی وەزارەتەکەت لە هەمان ئاستی بەرهەمی وەزیرەکەی پێش خۆت دابمێنێتەوە، ئەوە نابێت چاوەڕێی موچە بی. هەڵبەت ئەتوانیت دەستدەکار بکێشیتەوە، بەڵام مافی ئەوەت نابێت داوای موچە بکەیت. بە کورتی ئەو کاتەی ئابووری سنگاپور گەشاکات لەگەڵیدا موچەی وەزیرەکانیش بەرزەبێتەوە. بۆیە سنگاپورە لە لیستی ئەو وڵاتە دەگمەنانەدایە کاری وەزیری تێیدا سەخت و دژوارە. بابگەڕینەوە بۆ لای ئاشتی هەورامی، یەکەم وەزیری سامانە سروشتیەکانی حکومەتی هەرێم و ئەندازیاری ئابووری سەربەخۆی هەرێمی کوردستان. ئەگەر با پێوەرەکەی سنگاپورە تەماشای ئاشتی هەورامی بکەین، ئەوە بۆمان دەرەکەوێت ئەو نەک ئابووری هەرێمی کوردستانی گەشە پێنەدا، بەڵکو چەندین نەوە دواتری هەرێمی خستۆتە ژێر قەرزەوە. بە شێوەیەک ئەگەر ئەمڕۆ مناڵێک لە هەرێمی کوردستان لەدایک بێت، ئەوە بە نزیکەی 2000 دلار قەرزاریەوە لەدایکە بێت، چونکە بەهۆی سیاسەتە هەڵەکانی ئاشتی هەورامیەوە هەرێمی کوردستان کەوتۆتە ژێرباری 28 ملیارد دلار قەرزەوە. ڕێژەی هەڵاوسانی ئابووری لە سنگاپورە تەنیا لە 0.6. بیهێنەرە بەرچاوی خۆت، ئاشتی هەورامی لە نێو ئەنجومەنی وەزیرانی سنگاپورە وەزیر بووایە. ئەو کاتە هاوشێوەی هەرێمی کوردستان، حکومەتی ئەو وڵاتە ناچارە بوو ئەوەی پەیدایە کات بیداتەوە بە قەرز و ئەوەش یەمایەوە بیدایەتە موچەی فەرمانبەرەکانی. با کەمێک لەو کارەساتانە دوور بکەوینەوە کە بەهۆی سیاسەتی نەوتی ئاشتی هەورامی دووچاری هەرێمی کوردستان بوو. ئێمە لە قەیرانی داراییمان 2014 کە موازنەمان کەم بووەوە یا پڕا پارەمان قەرز کرد. ئەم قەیرانە زۆر جیاوازە. ئەچینە لەندەن و بڕیارە ڕۆژی دووشەممە، دادگای لەندەن بڕیاری کۆتایی لەسەر ئەو سکاڵایەی کۆمپانیای دیناستی پترۆلیۆم دەدات کە ئاماژەکان بۆ ئەواچن ئاشتی هەورامی کەیسەکە دۆڕێنێ و حکوومەتی هەرێمی کوردستانی ژەبێت 1.6 ملیارد دلار قەرەبوو بداتە ئەو کۆمپانیایە. دواتر ئەچینە فەرەنسا. مانجی نیسانی ئەمساڵ دادگای پاریس بڕیاری کۆتایی لە سکاڵاکەی عراق لەسەر تورکیا دەدات کە تێیدا عراق داوای قەرەبووی 26 ملیارد دلاری لە تورکیا کردووە، ئەویش بەهۆی ڕێگەدان بە فرۆشتنی نەوتی هەرێمی کوردستان لە خاکەکەیەوە. لەگەڵەوەی خەڵکی هەرێمی کوردستان چاوەڕێ بوون لە پای ئەو سیاسەتە خراپە ئابووریەی ئاشتی هەورامی لە ماوەی کارکردنی لە وەزارەتی سامانە سروشتیەکان پەیڕەوی کرد دادگایی بکرێ، بەڵام لەلایەن مەسرور بارزانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان لە مانجی تەموزی ساڵی 2019 کرایە یاریدەدەری سەرۆکی حکوومەت بۆ کاروباری وزە لە ماوەی کارکردنی دوو ساڵی ڕابردووی کابینەی نۆدا، جگە لە چەند سەردانێکی کورد ئاشتی هەورامی کوردەساری نەدیوە و لە لەندەن نیشتەجێیە. مانگانەش موچەی ڕاوێژکاریەکەی وەرەگرێت. ساڵی 2014 لە سەروبەندی بڕینی پشتی هەرێمی کوردستان لەلایەن بەغداوە، ئاشتی هەورامی مژدەیەکی وەهمی دایە خەڵکو و فەرمانبەرانی هەرێمی کوردستان و وتی کێشەی موچەتان نەبێت، بە فرۆشتنی نەوت پارەیەکی زۆر بەڕێوەیە بۆ هەرێمی کوردستان. لە تەخمیناتی خۆمان ئەگەر بەم شێوەیە بڕۆین بگەینە ملیۆن بەرمیلێ بۆ دەستێر. لە ماوەی چەند ساڵی دوایەوەش پلانمان هەیە کە بگەینە 2 ملیۆن بەرمیل. داهاتی ئەو ملیۆنە یا 2 ملیۆن بەرمیلە گەورەترە زۆر زۆر وڵاتی جیهانی کە سەربەخۆن. یعنی ئێمە قوەترین لەوەی کە بڵێن زۆربەی حتا شەرق الأوسط نەکرد ئەوروپا ئەوشانە کە سەریکەین. جا ئەو داهاتە طبعاً هاوکاری میلە دەبێت بنیە تەحتی پێداهێنێ. بەڵام لە ماوەی 7 ساڵی ڕابردوودا نەک پارەی زیاتر ناهاتە هەرێمەوە، بەڵکو ئەوەشی هەبوو بە قەرەبووی کۆمپانیەکان لە سەر سکاڵەکانیان دژی ئاشتی هەورامی چووە دەرەوەی هەرێم. ئێستا تۆ بڕیار بدە،
آشتی هورامی اگر لە حکومەتی سنگاپورا وزیر بوایا چۆن مامەڵی لەگەڵ ئەکرا؟ من حەزناکەم بەردەوام لەوە زیاتر زۆر سپاس بۆ وەختەکە.